لە منارێکی بەردێشکەوە کە ئەنفال کراوە هەتا پیاوێکی ڕستپێش نێکی ڕستپی هەموو یەک شەیدە شەیدی چوار پارچەی کوردستان هەموو یەک شەیدە هەموومانش وەکو یەک شەریکی خەمین و هەموو خەمبار و جەل بڕابی ئەگەر لە هەموو جیهانایەکی شەید بێ جەرگی دایکانە بڕێ روضة خوزيلة كوباني لبزرامة روضة جان ولا قدري نبجرة روضة شرقي شيء وسم شيء ديار نية خير نية دوژمن حسابي كردة حسابي أولا ناكا لحاشو نكرد يبكوتا دوژمن بس نقول بينا زاني بس تاكتنا ذاك كرد يبكوتا إن شاء الله قال لنا والله كتنا بەر لە دەیان ساڵ شاعیرەڵێ نایەوێ بۆ شەهیدی وەتەن شیوەن و گرین ئەوانە لە دڵی میلەتە و لە دڵی هەمومانە ئەژین بەڕاستی زۆر زۆر قورسە ئینسان بتوانێت لەسەر مەزاری شەهیدێکی گەنج شۆڕژگێڕێک مرۆڤێکی بە هەڵبێز بتوانێت قسە بکا بەڕاستی دوژمنانی ئێمە چاویان بە سەرکەوتەکانی گەلی ئێمە یا هەڵ نایە بە سەدان ساڵە هەوڵی سەرکوتکردنی شۆڕشە یەک لە دوایەکەکان جوڵانەوە بزوتنەوە یەک لە دوایەکانی گەلی کورد دەدرێ لەم قۆناغەدا گەلی کورد گەیشتۆتە ئاستێ کەیدی شۆڕشێکی جیاواز تێکۆشانێکی جیاواز مۆدێلێکی جیاواز لە سیاست بڕێوە ئەبات ئەوی شەوەیەکە مرۆڤی وەکو شەهید بڵێسە پەروەردەکات مرۆڤی وەکو شەهید بڵێسە گەنجانی وەکو شەهید بڵێسە پەروەردەکات بە جۆرێکە فیداکارانە خۆبەخشانە بەبێ هەبوونی هیچ بەرژەوەندیەک لە سەردەمێکدا کە سیستەم و دەسەڵاتداری جیهانی و ناوچەیی و هەرێمی ژوای کردووە کە هەموو ئینسانێ دوای بەرژەوەندیەکانی خۆی بکەوێت هەموو گەنجێ دوای حەز و ئاوات و ئارەزووە شخصیەکانی خۆی بکەوێت بەڵام شەهید بڵێسە خاوەنی تێگەیشتن و فکر و ئایدۆلۆژیایەکی زۆر لەوانە قوڵتر بوو ئەو تێگەیشت بوو کە دەردی گەلی ئێمە شتێکی دیکەیە بەرنامەی دوژمنانی ئێمە و داگیرکاران و سیستەمە جیهانیەکانی یەکە دژ بە گەلی کورد و هەموو گەلانی بندستی ناوچەکە بۆیە لە ناو ئەم ژیانە شاهانەدا ئەو ڕێبازێکی دیکە هەڵەبژێرێ کاتێ دەبینێ لە کۆبانیدا گەلەکەمان پێویستی بە تێکۆشانی گەنجەکانمان هەیە گیان لە سەردەستانە ئامادەیە چەک بکاتە شانی و ژیانی شاهانەی ئەوروپا و خۆشەویستی دایک و خوشک و کەسوکار بەجێ بێڵێت و ڕوو بکاتە ڕۆژاوای کوردستان و پێی وایە ئەو بەشەی کوردستان ئەمڕۆ پێویستی بە ئەوە ئەو لەو کاتە بڕیاری شەهید بوونی داوە چونکە هەر کەسێکە ئەڕۆژ بۆ کۆبانی بۆ بەرگری ئەیزانی کە گەڕانەوەی زۆر زەحمەتە بە هەموو توانای خۆیەوە بەرگری کرد تێکۆشانی کرد لە پێناو ئازادی کۆبانیدا بڵێسەکەی کۆبانی جوانترین ناسنامە و نازناوی بۆ خۆی دروست کرد نازناوێکە لەگەڵ بیستنی شەهادەتیدا نەک تەنها بنەماڵەکەی هەموو گەلی کورد هەموو ئینسانێکی ئازادی خواز لە هەموو شوێنێکی کوردستان و جیهاندا کە ناوی ئەم گەنجەی بیست بێ بۆی بە پەرۆژ بووە بۆی تەعزیێبار بووە و بۆی خەمبار بووە هەمومان دڵمان گەرمە چونکە ئەم گەنجانە نابن بە تەنها موڵکی بنەماڵەیەک لەوە دەرچوون تەنها موڵکی ئێوە بن ئەوان ئێستای هەمومانن هی هەموو کوردستانن هی ئەوروپانی کوردانی ئەوروپان هەمووان بۆی بەپەرۆشن لە هەموو شوێنێکەوە ماتەمینی بۆ شەهید بڵێسە ئەگیرێ بەڵام بە هەمومانەوە ئەوێ بەڵێنی بڵندکردنی تێکۆشانی شەهید بڵێسە بدەین شەهید بڵێسە ڕێبازێکی هەڵگرتووە تێکۆشانێکی بەرز کردوێتەوە ئاڵایەکی بەرز کردوێتەوە کە ئاڵای ئازادی گەلی کورد و ژنان و دایکانی چەساوەیە بۆیە بە هەمومان چەندە بە شەهید بڵێسە سەربڵندین ئەوەندە بە دایک و باوکی شەهید بڵێسە ئەوەندە بە بنەماڵەکەی ئەوەندە بە کەسوکارەکەی بە خوشک و براکانی بە هەڵوێستی هەموو ئەو ڕۆژانەیان کە هەموو خەڵک شانازی بە ئەم بنەماڵەیەوە ئەکات ماوەتەوە بڵێن هاوبەشی خەمتانین بەڕاستی ئەم خەمە تەنها هی ئێوە نییە هی هەمومانە هی هەموو گەلی وڵات پارێزە وە کوردیش
شەهید بڵێسەی ئەخیر شەهیدی نابێ هەوڵ شەهیدیشی نییە بەبێ گومان شەهیدی دیکەمانە بێ بەبێ گومان تێکۆشانمان بەرزەکەینەوە بەبێ گومان لە حزوری ئێوەدا بەناوی هەموو هەڤاڵانی ئامادە و نائامادەوە بەناوی هاوسەرۆکایەتی تەفگەری ئازادیەوە ئێمە ڕێگای ئەوان ڕێگەمانە بێ تێکۆشانی ئەوان تێکۆشانمانە بێ ڕێبازی ئەوان بەرداوام مەکەین هەتا گەیشتن بە دیداری ئەوان ئێمەش ڕێگاکەی ئەوان بەرنادەین دووبارە کە سوکار و سەری گەلی کورد و سەرۆکایەتی ساغ بێ سەری ئێوە ساغ بێ دوان ناخۆشیتان بێ دووبارە هاوبەشی خەمتانین سپاستان بە خێراتنی هەموو لایەکتان دەکەم بۆ عەزە کێشانتان بۆ سەرگۆڕی هەواڵبڵێسەی ئێمە هەموو کاتێک و هەموو دەمێک ئەمە ڕێبازی هەواڵبڵێسەی بەرنادەین ئێمە هیوادارم هەموو گەنجانیش بیرکردنەوەیان وەکو هەواڵبڵێسەی بێ مێشک و هەموو کردەوەیان وەکو هەواڵبڵێسەی بێ هیوادارم هەموو کەسێک ئاوە تێکۆشەر بێ گەنجەکانمان وەکو هەواڵبڵێسەی تانازی بە شەهیدبوونی هەواڵبڵێسەیەوە دەکەم شەهیدی هەر چوار پارچەی کوردستانە هەر کوڕی من نەبوو کوڕی هەر چوار پارچەی کوردستانە ئەم هەواڵبڵێسە وا پەروەردەکرا بوو نەی دەتوانی واز بێنێ لەو ئیشەی دەستی داوەتێ و لەو کورتپەروەریەی ئەگە دەستی داوەتێ ئەم دوژمنی ژاگادار دەکەمەوە هەواڵبڵێسە نەماوە هەزاران هەواڵبڵێسە ماوە ناهێڵین ئینشاڵڵا بسەکنێ هەر لەعزە بە لەعزە ئەمە دوژمن ناهێڵنی سراحەتکە هەر دەبێ ئینشاڵڵا لە ناوی بەرین ئیلا دەبێت سەرکەوین ئینشاڵڵا بە خوێنی ئەو شەهیدانە سەردەکەوین ئینشاڵڵا ئەمە ئینشاڵڵا بە خوێنی شەهیدی هەموو لایەکمان سەردەکەوین